آرین مەسروور بارزانی کە لە ئەنگرانی مەسروور بارزانی پێی دەڵێن شاهزادە ئارین، هەندێکی تریش پێی دەڵێن شێخ ئارین، کوڕێکی مناڵکارە و تەمەنی لە بیستەکانیدایە. ئەمساڵ لەو زانکۆیەی کە مەسروور بارزانی تیایدا دەسەڵاتدار بوو، کۆلێژی تەواو کرد و بڕوانامەی وەرگرت. ڕۆژێک لەگەڵ ئەسپێکی گرانبەها دەردەکەوێت و ڕۆژێکی تر لەگەڵ ئۆتۆمبیلێکی گرانبەها و سۆشیاڵ میدیا بە دوای خۆیدا بە وێنەکانی دەتەقێنێتەوە. ئارین مەسروور بارزانی دەڵێ من خوێندکارم، کاتی خوێندنەکەم تەواو کرد، هاوکاری باوکم دەکەم بۆ بەڕێوەبردنی حکوومەت. باوکی ئارین سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستانە لە باکووری عێراق. ئەم حکوومەتە 30 ساڵ تەمەنیەتی. تا ئێستا کارەبا و ئاو و خزمەتگوزارەکانی ڕێگاوبانی ڕێکوپێک دابین نەکردووە بۆ هاوڵاتیان. هەر ڕۆژێکیش لە نەخۆشخانەیەک بە هۆی بایکۆتی دەوامەوە ژمارەیەک هاوڵاتی زیانیان پێدەگا. تەنها وەرزی هاوین موچەی دابەش نەکردووە. بەڵام شاهزادە ئارین کەموکوڕی نییە. شاهزادە ئارین ڕۆژێک لە دوبەی دەردەکەوێ و ڕۆژێک لە دەوڵەتی ئەوروپی پایتەخت بە پایتەخت دەگەڕێ و ڕۆژێکی تر بە وێنەیەکی جلی سەربازیەوە دەردەکەوێ و لە زانکۆیەکی شاهانە لە بەریتانیا دەست دەکا بە خوێندن. دەڵێن خەرجی ئەو زانکۆیەی کە ئارین مەسروور بارزانی تێدا وەرگیراوە $100,000. ئارین هاوشان لەگەڵ کوڕەشێخەکانی دەسەڵاتدار لە کەنداوی عەرەب مامەڵە دەکات و دەردەکەوێ و دەخوێنێت. جیاوازیەکە ئەوەیە ئارین لە وڵاتێکەوە ڕۆیشتووە حکوومەتەکەی توانای تەنانەت دابینکردنی موچەی هاوڵاتیانی نییە کە فەرمانبەری خۆین کار بۆ حکوومەتەکە ئەکەن. خزمەتگوزارەکانی تەندروستی و ڕێگاوبان و پەروەردە هەندێک جار تەنانەت پاکردنەوەی کۆڵانەکانیش ڕادەگیرێن. بەڵام ئەو حکوومەتانەی هاوڕەکانی ئارینی لێوە دێت لە سەر تا سەری جیانەوە هاوڵاتیان گەشت بۆ وڵاتەکانیان دەکەن تاوەکو بتوانن کاتێکی خۆش لە وڵاتەکانی کەنداوی عەرەبی لە ناو لم و بیاباندا بەسەر بەرن. باوکی ئارین کە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستانە لە بەرنامەیەکدا ڕایگەیاند بوو مانگانە تەنها $400,000 چاپی عراقی بە ئارین مەسروور بارزانی دەدات بۆ ئەوەی خەرجەکانی دابین بکات کە کەمتر لە $300. هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ئێستا پرسن ئایا بە $300 دەتوانێت ئەم هەموو گەشت و گەڕان و خوێندنە تەواو بکات؟ ئەی بۆ مناڵی خەڵکێکی ئاسایی بە هەزاران دۆلاریش ناتوانێ وەکو ئارین مەسروور بارزانی بژی.